الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته أجمعين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. برایانی ئازیز و خۆشەویستم، لە پرۆگرامی زاد، بابەتی فقه و شریعەت، قۆناغی دووەم، طبعا گەیشتینەتە لاپەڕەی 28، سجود السهو. مامۆستا سۆرانگیان، بفەرما بیخوێنەوەمان. سجود السهو. سجود السهو سجدتان يسجدهما المصلي لإصلاح خلل وقع له في صلاته نسيانا. وقد قال صلى الله عليه وسلم: إذا نسي أحدكم فليسجد سجدتين، كما هو فعله صلى الله عليه وسلم. وقد أجمع العلماء على مشروعيته، وأسبابه ثلاثة: زيادة في الصلاة أو نقص أو شك. بەڵێ، سجودی سەهو، خۆشەویستەکانم، دوو سوجدەیە نوێژگەر ئەیبا بۆ ئەوەی ئەگەر خەلەلێک لە نوێژەکەی هەبوو بێ یان لە بیرچوونەوەیەکە بێ لە نوێژەکە، نوێژەکەی پێ چاکەکات. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم: إذا نسي أحدكم فليسجد سجدتين. ئەفەرمێ ئەگەر کەسێکتان لەبیرتان چوو، شتێکتان لەبیر چوو لە ناو نوێژدا، با دوو سوجدەی سەهو بووە. پێغەمبەری خوا خۆی کردوێتی. زانایان ئیجماعیان کردووە لەسەر مەشروعیەتی سوجدەی سەهو. سەبەبەکانی سێ سەبەبن: زیادە لە نوێژە، یا کەمکردنەوە لە نوێژە، یان گومان. دووبارە یەکەمەوە، سێ سەبەبی هەیە: زیادە لە نوێژە، یعنی تۆ لە نوێژەکە زیادەیەکەکەی، یان کەم و کورتیەکەکەی، یان گومانێکت هەیە، کەوتیتە گومانە، شەت سێ ڕکاتت کرد، چوار ڕکاتت کرد، هاي لە گومانە. بەڵێ، الأول الزيادة. لێرە کردێتێ. واز لە جەدوەلەکە بێنە، بڕۆ سەر ئینەکە. نعم، الأول الزيادة: إذا زاد المصلي فعلا من جنس الصلاة كركوع أو سجود أو قيام أو تشهد في غير موضعه أو نحو ذلك، فيشرع السجود للزيادة بعد التسليم، لحديث ابن مسعود رضي الله عنه قال: صلى بنا الرسول صلى الله عليه وسلم خمسا، فلما انفتل من الصلاة توشوش القوم بينهم، فقال: ما شأنكم؟ فقالوا: يا رسول الله، هل زيد في الصلاة شيء؟ قال: لا. قالوا: فإنك صليت خمسا. فانفتل فسجد سجدتين ثم سلم، ثم قال: إنما أنا بشر مثلكم، أنسى كما تنسون، فإذا نسي أحدكم فليسجد سجدتين. بەڵێ، بەردەوام بە. وإذا علم وإذا علم المصلي بالزيادة وهو في الصلاة، فالواجب عليه الرجوع عنها، لأنه لو استمر في الزيادة مع علمه بها تبطل صلاته، ثم يسجد للسهو بعد التسليم. ومن أمثلة الزيادة أن يسلم المصلي قبل إتمام الصلاة، أو يقوم لخامسة، أو يزيد سجدة ونحو ذلك. بەڵێ خۆشەویستەکانم، زیادەکردن لە نوێژە، بۆ نمونە نوێژگەر سەلامێکە داتۆ، جارێکە نازانێ نوێژی تەواو کردووە، سەلامێکە داتۆ، دوای بۆی دەرەکەی نوێژەکەی تەواو نەکردووە، بەردەوامە بێتەوە لەسەر نوێژەکەی، ئەمە زیادەیەکە. یا مەسەن هەڵەسێتەوە بۆ ڕکاتی پێنجەم، یا بۆ ڕکاتی سێم لە نوێژی بەیانیە، یا بۆ ڕکاتی چوارەم لە نوێژی مەغریبە. ئەمە ئەم حاڵەتانە ڕووەدا، یا سەجدەیەک مەسەن نەجاتیەوەی دوو سوجدە بووە، ئەم سێ سوجدە ئەبا. یعنی ئەم حاڵەتانە ڕووەدا لە نوێژە، ئەمە پێوترێت زیادە. ئەگەر نوێژگەر هەر زیادەیەکی کرد، ئەوە چیەکات؟ هینەکە سوجدەی سەهوە بە. لە لای ئەم مەزهەبی ئەمان، یعنی لەم مەذهبەی کە ئێمە هینەکە خوێنین، چونکە ئەمانە حەنبەلین و لە سعودیان، سوجدەی سەهو لە پێش سەلامیش ئەبرێ، یعنی دوای تەحیات تەواویکەی، و لە دوای سەلامیش ئەبرێ لای ئەمان. بەڵام لە مەذهەبی ئیمامی شافعیە سوجدەی سەهو وەکو لە فەتح القەریب هاتووە، هەر بەر لە سەلامدانەوە ئەبرێ. و منیش بۆتان ئەسەلمێنم ئەم بەڵگانەی کە لەیرە هەیە هەر هەمووی ئەوە ئەگەیەنێ کە ئەبەس سوجدەی سەهو لە ئەسڵا خۆی پێشی سەلامە. ئەوانەی کە لە دوای سەلامە ئیلا سەبەبێک بووە. بۆ نمونە پێغەمبەر نوێژەکەی تەواو کردووە، ڕۆیەتە ئەو لا، وەکو حەدیسەکە ابن مسعود ئەیگێڕێتەوە، فەرمی پێغەمبەری خوا پێنج ڕکات نوێژی پێکردین. خەڵکەکە بوو بە وشەوشیان، وشەوشیان بزان چییە؟ فەرمی چییە وا وشەوشتانە؟ وتیان وەڵا ئەی پێغەمبەری خوا. وازان نوێژ زیادی کردو فەرمی بۆ فەرمی وەڵای جەنابەت پێنجت کرد پێنج ڕکاتت کرد. فەرمووی نەوەڵا هەڵسا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوو سوجدەی سەهوی برد و ئەمجا سەلامی دایەوە. ئێوە نوێژی تەواو کردووە تر خۆ خۆ جارێتر ناگەڕێت بۆ ناو نوێژەکە بیخاتە بەردەم سەلام. تێگەی؟ بەڵام تۆ ئەگەر زیادت کرد و هێشتا هەر لە ناو نوێژە کەوتە بیرت زیادت کرد یان وتیان سبحان الله لە دواوە و هەر بەر لە سەلامەکەی بی هیچ مانعێکی تیا نییە. ئەمجا فەرمووی پێغەمبەری خوا فەرمووی من بەشەرێکم وەکو ئێوە لەبیر مەچێت ئەگەر لەبیرم چوو بیخەنە هەر کەسێ لە ئێوە نوێژی لەبیر چوو فلیسجد سجدتین نەبی تۆ بیخەنە بەردەم نوێژ یا بچێ بیخەنە دوای نوێژ بەس لەبەر ئەوەی ئەسڵ وایە بیخەیتە پێش نوێژ ئەسڵ وایە بیخەیتە پێش نوێژ ئەوە زۆر گرنگە. بەڵێ ئەگەر نوێژگەر زیادەکەی زانی لە ناو نوێژا بوو يعني هەستی بە زیادەکە کرد إذا علم المصلي بالزيادة وهو في الصلاة واجب بۆیە لێی بگەڕێتەوە نەک بۆی بگەڕ لێی بگەڕێتەوە نیکا بۆ نمونە هات زیادە بکە نیکا بگەڕێتەوە لأنه لو استمر چونکە ئەگەر بەردەوام بی لەسەر زیادەکە نوێژەکە بەتاڵە بێتەوە. ئیتر کە هاتی زیادەکە بکەی مەیکە و بگەڕێرەوە و دوای ئەوە سوژدەی سەهو بووە. طبعا ئێمە ئیتر لێرە سوژدەکە کەیتە بەردەم نوێژە خیتە دوای نوێژ ئێمە لەوە پەلە ناکەین جارەکان لە ئەخیرا ئیسە خۆتان بۆتان دەرەکەوێ هەرچی ئەو ئەحادیثانەی کە خستێتێ دوای نوێژ گشتی باوەڕ بکەن چار نەما خەوتە دوای نوێژ. ئەگینا هەر ئەگەر ئێمە لەسەر ئەسڵەکە بچین کە لە مەزهەب شافعیە هەیە لەبەردەم من مێشکمانیش هیلاک نابێت و نەجاتیشمان هەبێ. ئەمە قەلەقە یعنی ڕاستەکەی من 35 ساڵان دەرسا دەمە گیرم کردەوە لە زۆر ئیسەش پرسیارەکەم لێ بکرێ دێت بیرکەم و سەعاتێ دانیشم تا بزانم پێشە دای دوایە. ئەمە بەڵام لەسەر ئەوە بچی هیچ کێشەیەکی تیا نییە و هیچ مشکلەیەکی تیا نییە. بەڵێ فەرموو مامۆستا سۆران نەقص. الثاني النقص وهو قسمان نقص واجب أو نقص ركن. فإن كان النقص عن واجب فإنه يشرع السجود للسهو قبل التسليم، كأن يترك المصلي التشهد الأول أو التسبيح في الركوع أو في السجود ونحوه من واجبات الصلاة. وقد جاء في حديث عبد الله بن بحينة رضي الله عنه قال: صلى لنا رسول الله صلى الله عليه وسلم إحدى صلاتي العشي الظهر أو العصر ركعتين، ثم قام فلم يجلس، فقام الناس معه، فلما قضى صلاته ونظرنا تسليمه كبر قبل التسليم فسجد سجدتين وهو جالس ثم سلم. أما إن كان النقص لركن فإن كان الركن تكبيرة الإحرام فلا يجزئ في ذلك سجود السهو، بل يجب عليه إعادة الصلاة لكونها لم تنعقد أصلا. وإن كان عن غير تكبيرة الإحرام كأن نسي الفاتحة أو الركوع أو السجود، فإن لم يكن وصل لمحله من الركعة الثانية رجع إليه، وإن كان وصل لمحله من الركعة الثانية ألغيت الركعة السابقة وحلت التالية محلها. مثاله: رجل نسي الركوع وقبل أن يسجد أو وهو في السجود أو بعده تذكر، فهذا يجب عليه الرجوع إلى الركوع ثم يكمل صلاته. أما إن لم يتذكر إلا في موضعه من الركعة التالية فإن الركعة السابقة تلغى وتقوم الركعة الحالية محلها، ويسجد في الحالين بعد التسليم لكونها زيادة في الصلاة. بەڵێ ئەڵێ نوقسانی ئەگەر نوقسانیەکە بوو لە نوێژەکەدا، بۆ نمونە نوقسانیەک لە واجباتا بوو کە نوێژەکەی پێ بەتاڵ نابێتەوە، یان لە ڕوکنەکانە بوو کە نوێژەکەی پێ بەتاڵە بێتەوە. ئەگەر لە واجباتا بوو خۆشەویستەکانم، بۆ نمونە تو تەحیاتی یەکەمت کە لە لای مەزهەبی ئیمامی شافعی سنەتی موئەکەدەیە، بەڵام لە لای ئیمامی ئەحمەد واجبە، ئەگەر ئەوەت نەکردبوو هەر لە لای ئیمامی شافعیش و لە لای ئیمامی ئەحمەدیش ئەگەر لە بیرت چوو ئەوە ئەڵێ بۆی ناگەڕێیتەوە، تازە لە بیرت چوو، تازە واجبەکە نوێژەکەی پێ بەتاڵ نابێتەوە، بۆی ناگەڕێیتەوە، بەڵام پێش سەلام دوو سوجدەی سەهوە بەی ئەمجا سەلامە دەیتەوە. ئەوە ئەو حەدیسەی ئەهێنێتەوە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە نوێژی نیمەڕوا بوو یا عەسرا بوو، دوو ڕکاتی کرد، پاشان هەڵسایەوە دانەنشت بۆ تەحیات. ئەڵێ خەڵکیش لەگەڵی هەڵسیانەوە. ئیستا خەڵک ئەگەر تۆ پێش نوێژی بکەی خەڵک نایە لێ هەڵسیتەوە، جار وایە هەڵەسیتشەوە داتەنەرەوە، یعنی خەڵکەکە نایەڵن. بەڵام ئەو لە زەمان پێغەمبەر صلی الله علیه وسلم چونکە ئەوان وتویانە نەوەک دینەکە گۆڕابێ. لە ڕاستی ئەبێ ئینسان ئەوە بزانێ، ئەگینا ئێستا خەڵک مەگەر بە تەنیا بیبێڵن، ئەگینا بەخوا خەڵک هەڵناسێ لە تۆ لەگەڵتە. ئەویش مشکلێکە بێت تۆ دانیشیتەوە. ئەخر یانی مە قسەیەکەیە لە مەزەبەکان ئەیخوێنی ئێژێ کاکە گیان ئەگەر تۆ لە سونەتێکەوە هەڵسیای بۆ فەرزێ، بۆ نمونە ئەڵێ ئەگەر بگەڕێیتەوە دوای نوێژەکەت بەتاڵە بێتەوە. دەفەرموو هەڵمە سەرەوە مەگەر بە تاق و تەنیا بۆ خۆت بوێسی هەتا بزانم ئەوان تەحیاتەکە خا هەر نوێژەکەیان لێ تێکەچی. برە شتێ خەیاڵیە نابێ لە خۆتۆ قسە بکەی کە دێتە سەر واقع، واقع وا نایەژێ، واقع وا نایەژێت. ئیستا تۆ ناچاری لەو حاڵەتە چی پێ بگەڕێیتەوە و نوێژی بەتاڵ نابێتەوە، بەتاڵە بێتەوە. مادام تۆ غەڵەتێکت گۆ خەڵکیش پێتیان وتووە، کەسیش هەڵناسێتەوە لەگەڵتا. بەس ئەگەر خۆت تەنیا بووی مەگەڕێرەوە، بەردەوام بە، دوایی دوو سوجدەی سەهو بۆ سەلام دەرەوە. ئەمە بۆ سنەتێک موئەکەدەیان بۆ واجب لە لای ئەمان واجبە. ئەی بۆ ڕوکنێ؟ ئەخ ڕوکن ئەگەر نەیکەیت نوێژەکەت بەتاڵە. بۆ من سوجدەیەکت نەکرد، ڕکوعێکت نەکرد، تەکبیر ئیحرام، تەکبیرە ئیحرامی ئەوەڵت نەکرد، یعنی ئەمانە ڕوکنن. طبعا ئەمە خۆت تەنیا بی زیاتر، چۆکو باسم بۆت کرد هیچ کەسێک لە نوێژی جەماعەت ئەم غەڵەتانە ناکات، هەتا ئیمامیش نایکا، بیکا خەڵک نایەڵێت. خەڵک ئەمڕۆ وریایە، مەگەر دوو کەس لە پشتۆ بێ هیچ نەزانن تو وە پێغەمبەر بزانن وا بزانن تۆ چیت کرد ئەوە ڕاستە. ئەی هەنێ کەسێ نازانێت فەقیرە، تۆ بە هەموو شتێک ئەزانی، مناڵە یا مەسەلەن کەسێکە تێنەگەیشتووە، بەڵام کە خەڵکەکانی تر نایەڵن تۆ یەک سوجدە بۆیت و هەسیتەوە، شتی وا نایەڵن. لەو حاڵەتە چیەکەی؟ لەو حاڵەتە چیەکەی؟ ئەڵێ ئەگەر خۆ تەنیا بووی، تەبان باسەکەین ڕوکنێکت نەکردبوو دوایی کەوتە بیرت، ئەڵێ ئەگەر پێش ئەوەی بگەیتە شوێنی ئەو ڕوک، بۆ نمونە ڕکوعت لەبیر چوو، ئەگەر لە سجودی شابێ بۆ ئەگەڕێیتەوە، لە هەر حاڵەتێکا بێ بۆ ئەگەڕێیتەوە، مەگەر کاتێک کەوتە بیرت ڕکاتەکە کامل گەیتە ڕکوعەکەی تر، ئەوجا کەوتە بیر ڕکوعت نەبردووە، ئەوە لەو حاڵەتە ئەو ڕکوع ئەو ڕکاتە لەغوەکەیتەوە، چونکە ئەوە ڕکوعی تیا نەبوو ڕۆیی. ئەمە کەیتر ئەخەیتە شوێنەوە. تەواو. معلومە؟ یعنی بۆ نەگەر سێمە لە دووەما تۆ مخالفەت کردە، ئەمە کەیتە دووەم. ئەمە بێتە دووەم. با دانیشتە و تەحیاتە خوێنیت و. معلومە؟ چونکە تۆ ڕکع ئەم ڕکاتەت کە کردووە ڕکوعێکی نوقسان بووە، ئێ ڕکوعیش ڕکنە، یا سجودێکی نوقسان بووە، سجود ڕکنە، بۆیە حەساب نییە. بەڵام ئەگەر لە بەینا کەوتە بیرت بۆیە گەڕێیتەوە، بۆیە گەڕێیتەوە. ئەڵێ ئەمە باسەواکە نمونە، ئەڵێ نمونە ئەوە تێ کە کابرایەک ڕکوعێکی لەبیر چووە، پێش ئەوەی سوجدە بەرێ کەوتە بیری، ئەگەڕێتەوە بۆ ڕکوعەکە، هەڵەسێتەوە بۆ ڕکوعەکە. معلومە؟ بەڵام ئەگەر نەکەوتە بیری ئللا لە کات ڕکوعی ڕکاتی دووەمە، ئەڵێ ئەوە ئەو ڕکاتە لەغوە کاتەوە کامل و ئەوە ئەخاتە جێ ئێوە. وبعد التسليم. معلومە؟ ئەڵێ سەلام لە دوای سەلام، سوجدەکان دوو سوجدەی سەوە لە دوای سەلام. بۆ بەڵگە؟ وەڵی زەحمەت نەبێ بەڵگەمان نییە. ئیتر بەڵگەت نییە، ئەسڵ وایە بەر لە سەلام سوجدەکان وانە؟ ئەم وایە، ئەم ئەڵێ لەبەرەوەی زیادە بووە لە نوێژەکە دواوە بیکە، زیادەیە تر مەکە. ئەمە هەر بینای کردە دەسەر چی؟ وەکو ڕەئی. ئەمە بینای کردە دەسەر چی مامۆستا سۆران؟ بینای کردە دەسەر یەک حەدیث وەکانتری لەسەر بینا کردە، بەڵام ئیمامی شافعی حەدیثە ئەسڵەکەی کردە. ئەسڵەکە ئەوەیە تۆ ئەم نوێژە لە ناویای نوقسانی هەیە، ئەبێ ئەسڵەکە ئەوەیە بەر لەوەی سەلام دەیتەوە تۆ کاملی کەی. جوانە. بۆیە هەر ئەوە ئەسڵەکەیە. ئینەکەی شافعی لە فەتح القریب هاتووە زۆر زۆر جوانترە، نجاتیشمان ئەدا و ئەوە لەگەڵ سوننەتیشا گونجاوترە. من خۆم لە کتێبەکەی خۆم ئەمەم کردێ، بەس ئەمە غەڵەت. یعنی ئەوە ئەمە یەکەم جارە لێی پەشیمان ببمەوە لە دەرسە دوای چەند ساڵ لە 97ەوە من تا ئێستا یەکەم جارە بە عەلەنی پەشیمان ببمەوە لەو تەقسیمەی مەزهەبی ئیمامی ئەحمەد. دوای ئەوە بۆم دەرکەوت ئەمە قورسە لەسەر عەشایەر، لەسەر خەڵکی عەوام ناکرێ. چەند ساڵ ئێمە بە دەرس ئەیدەینەوە مەلایش ناتوانێت تەطبیقی کە. کاتێکەوە بۆم تر بۆچی خواژە خوا ئاسانی پێم دا بۆ من بڕۆم بۆ بار ئەو شاخە. هەر ئەوەی ئەسڵەکەی خۆمان بکەین زۆر باشە. ئەگەریش نەتکرد و سەلامت داوە نەتکرد دوای ئەوە ئەیکەی. یعنی ئەگەر تۆ سوجدەکەت نەبردبوو پێش سەلام، ئێ هەر وەکو پێغەمبەری خوا صلی الله علیه و سلم دوای سەلامەی بێ. معلومە؟ زۆر ئاسانە. زۆر زۆر ئاسانە، زۆر زۆر ئاسانە. ئێمە بۆ خۆتان و بۆ خەڵکی تریش ئاوا دەرزەنەوە باشترە. سێیەم ئەگەر گومانێکت بۆ دروست بوو. الثالث الشك وهو نوعان الأول أن يكون الشك بدون ترجيح وهنا يبني المصلي على الأقل وهو الأحوط في الصلاة ويسجد للسهو قبل التسليم كأن يشك. هل صلى ركعتين أم واحدة فليجعلها واحدة وهكذا ويسجد قبل التسليم لقوله صلى الله عليه وسلم إذا شك أحدكم في صلاته فلم يدري كم صلى ثلاثا أم أربعا فليطرح الشك وليبني على ما استيقن ثم يسجد سجدتين قبل أن يسلم. سەیکە هەرچی حەدیس هاتە ژێر کاک ئازاد ئەڵێ ئەوەی کە قەولی پێغەمبەر فەرموویەتی ئەڵێ ثم يسجد سجدتين قبل أن يسلم. ئەوەی قەولی بێ و مەجالی تیا مابێ پێغەمبەری خوا سەلام پێ سەلام کردوێتی. ئەوە معلومات یعنی ئەڵێ گەر طبعا باسی گومانەکە ئەڵێ گومان دوو جۆرە بۆ نمونە تو لە ناو نوێژەکە گومانێکت بۆ دروست بوو سێت کردە یا چوارت کردە گومانێک نازانی سێت کرد یا چوارت کرد لەس لەو بینە ئەمێنیتەوە نازانی تەرجیح نادەی کامیان کرد ئەڵێ کەمەکەی حەساوکە ئیسە تۆ نازانی سێت کردە یا چوارت کردە چواردانەی احتیمالە سێت کردوێ بۆیە نابێ چوار دانەی ئەبێ کە چەند دانەی؟ کەمەکە دانەی چونکە کەمەکە احتیمالێت ئەوە تەواو تو زەمانت کردووە کە ئەوەت کردیە قەلەقی نامێنێ قەلەقیت نامێنێ ئەمێنێ تۆ سەر احتیمالی شێ زیادت کردوێ لە جیاتی ئەو احتیمالە کە زیادت کرد دوو سوژدەی سەوەوەی پرێکەیتەوە تەواو. نعمت. ئەو حەدیثەیش وا فەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ اذا شك احدكم ئەگەر کەسێک لە ئێوە گومانی بۆ دروست بوو فلم يدري كم صلى ثلاثا ام اربعا نەیزانی چەندێکی کردووە سێی کردە یان چواری کردووە ئەڵێ واز لە شەکەکە بێرێ تەواو بینا بکا لەسەر ئەوەی کە دڵنیایە دڵنیاکە کەمەکەیە ئەمجا دوو سوجدەی سەهوە بە پێشەوەی سەلام داد. قبل أي پێشەوەی سەلام داد. دووهەم. الثاني أن يغلب على ظنه أحد الاحتمالين وهنا يبني على ما غلب على ظنه ويسجد السجدتين للسهو بعد التسليم كان يشك هل صلى ثلاثا أم أربعا ويغلب على ظنه أنه صلى أربعا فيجعلها أربعا ويسجد بعد التسليم لقوله صلى الله عليه وسلم في من شك وتردد فليتحرى الصواب فليتم عليه فليتم عليه. فليتم عليه ثم ليسلم ثم يسجد سجدتين. ئەڵێ حاڵەتێکی تری هێناوەتەوە ئەڵێ گەر گومانت هەبوو بەس گومانەکەت یەکلا بوویتەوە تایە گومانەکەم یەکلا بوومەوە تایە تەواوی تر ئەمە زیادەیە چیە من ئەخر نایڵم قەناعەتم بەمە نەماوە. ئەمجا ئەڵێ گەر گومانێک ئەم حەدیثە هەر ئەو حەدیثەتانە بەس بە ڕیوایەتێ تر وتراوە. پێغەمبەر فەرمێ صلی الله علیه وسلم حەدیثێکی ناوەتەوە ئەڵێ پێغەمبەری خوا فەرمووی فلیتحرى الصواب ئەگەر کەسێ گومانی هەبوو تەڕەدودی بوو فلیتحرى الصواب یعنی بگەڕێ بەلای ڕاستەکەیانە تێگەی ڕاست کامیان سەوابە کەمەکە تێگەی ئەوە سەوابە یعنی دوای تەحری هەوڵ ئەدەی هەرچیەکەی ناگەی ئەگەی کەمەکەیە کەمەکە سەوابە ئێ ئەگەر تو سەوابەکە زۆرەکە بووی تر سوژدەی سەوی بۆ چیە؟ جوان. ئێ تو تەواو تۆ کە زانیت کامە ڕاستەکانە سوژدەی سەوی بۆ چیە؟ کەوابوو گومانەکە ئەوەیە کە تۆ های لە گومانە سەوابەکە ئەوەیە لای کەمە یعنی مەبەستی ئەوەیە کە هەر ئەوەکەی ترە ئەو لەفزەکەی ترە وەلیبنی عەلە مەستەیقەنەکەیە تێگەی ولیتم علیه یعنی ئیتمام لەسەر ئەوە بکا لەلای لەسەر کەمەکە بکا ئیتمام لەسەر کەمەکاکە ثم ليسلم ئەمجا سەلام بداتەوە ثم ليسجد باوەڕ کە ئەمە ثم ليسجد سجدتين ئەمە تەنها غەڵەتێکی پاش و پێشکردنە هەر وەکو ئەوە وەکو دەیەها حەدیثمان هەیە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە پێغەمبەرەوە گێڕاوەتەوە یعنی ئەفەرمێ مەسەلەن بۆ نمونە فلان شت بکە دوای ئەوە مەسەلەن ئەفەرمێ فلان این فليتوضأ دوای ئەوە وليغسل ذكره. فليتوضأ وليغسل ذكره. يعني مقصد ئەوەیە کە زەکەری بشو ئەمجا دەستنوێژ بگرێت نەک دەستنوێژ بگرێت يعني مقصد لەیرە يعني دوو سوژدەی سەهو بووە و سەلام باتەوە هەر ئەمەیە والله أعلم ئەمەیە کە دڵی من ئیسە پێی مرتاحە و بەپێی ئەم دەلیلانەی کە لەسەر هاتۆتەوە کەوابوو مەوزوعەکان تەنها سیانن نەک زیاتر یا ئەوتانە زیادەیەکت کردووە یان ئەوەتانێ کەمێکت کردووە نقصانێکت کردووە یا ئەوەتا گومانێکت هەیە ئەگەر زیادەیەکت کردبێ دوو سوژدەی سەهوی بۆ بێ ئەگەر سەلامت دایەوە پێت نەزانی دوای سەلامەکە دوو سوژدە سەهوەکە بێ ئەگەر پێت زانی بەر لە سەلامەکە دوو سوژدەی سەهوە بێ ئەگەر کەمت کردبوو کەمەکە ئەگەر واجب بوو یعنی فەرز نەبوو ڕکن نەبوو یعنی سنت بوو یا واجب بوو ئەوە تەنها چیەکەی ئەگەر تەنها هین بێ ئەوە تەنها دوو سوژدەی سەهوی بۆ بێ تێگەن ناگەڕێتەوە بۆی بەس ئەگەر ڕوکن بۆ بێ بگەڕێتەوە بۆی بەڵام لە ئەخیری شا هەر ئەبێ سوجدەی سەهوی بۆ بۆی ئەگەر ڕوکن بوو ئەگەر ئەوە کەی تریش بوو نەگەڕایتەوە بە سوجدەی سەهوی بۆ بی ئەمێن تۆ سەر گومانەکە گومانەکە لەسەر کەم بینا بکە و دوو سوجدەی سەهوی بۆ بۆ تاو ئەمەیە ملخص این ئەم ئەخیران ملاحەزەیەکی داوە لەم ئەخیرە با ئەویش بزانین. يسن سجود السهو إذا ترك المصلي شيئا من الأفعال أو الأقوال المستحبة التي. من عادته أن يفعلها. أما نسيان مستحب ليس من عادته فعله فلا يسن السجود له. ئەڵێ ئەو سوننەتانەشی کە سوننەتە، هەنێ سوننەت هەیە تۆ تەواو گشت نوێژەکەی کەی، ئەگەر تەرکت کرد سوننەتە سوجدەی سەهوی بۆ بۆی، بەڵام ئەگەر سوننەتێک یەک جار کرد یا دوو جار و دوایەوە لە بیرت چوو سوجدەی سەهوی بۆ مەی، ئەمەشە هیچ بەڵگەیەکی لەسەر نییە و والله اعلم. ئەمەش هەر قسەی جەنابێتی و ئێمەش قسەی جەنابی بە تەنیا وەرناگرین، ئەگەر حەدیسێکی لەسەر بوایە ئەمان قسە سەر چاومان و سەر سەرمان. بارک الله فیکم.